کە شەریکی غەمیانین. لە ماوەیەکی زۆر کەمدا هەم دایکیان شوعلەخانیان لە دەستدا، هەم کاک نوشێروانیان لە دەستدا. لەبەر ئەوە ئێمە شەریکی غەمیانین و پشتیان دەگرینەوە لەو غەمەدا، لە جیاتی وەکو مامەک هین دەکەن. سەرخۆشی لە برایان و خوشکان و برایانی بزوتنەوەی گۆڕان دەکەم و لە کاک بەختیار و کەس و کارەکانی کاک نوشێروان. ئەلبەتە لەوانەیە قسەکانی من جیاواز بێت لەگەڵ قسەی خەلکی تر. کاک نوشێروان کەسایەتێکی شۆڕشگێڕ و مێژووناس و مێژوونووس و ڕۆشنبیر بوو و بێجگە لە مەسائلی سیاسی ئێمە هەموومان ڕەفیقی یەکتر بووین و مەش بە حاڵی خۆم شەخسی ئیستا کاک چیاش باسی کردەوە، خاتیراتی زۆرم هەیە لەگەڵ کاک نوشێروان. ئیتر لەوەی هاوبەش بن لە بیرۆڕا، لەوەی جیاواز بن لە بیرۆڕا. یەک شت هەیە، من ئەم دووسێ ڕۆژە متابعەم کرد، ظاهیرەیەک هەیە تەمەناکەم نەبێتە خسڵەتی ملەتی ئێمەی کورد. کەسایەتی وا بە قسەی یەکێکی وەکو من یان یەکێکی تر لە فەیسبووکێک یان لە کەنارە قسە بکاتەوە گچکە نابێ و بە قسەیەکی تری هەواداری ئەم گەورەتر نابێ. بەعزە خەلک هەیە خۆی جیگای خۆی هەیە لە ناو ملەتی خۆیاندا. کاک نێچیروان یەکێک لەوانە بوو. لەبەرئەوە ناکرێ ئێمە نەک لە وەغەرکردنی ئەودا بە ناوی ئەو قسە بکەینەوە، بڵێ وا بە منی گوتووە، من وام پێ گوتووە، ئیدی چ ڕاست چ ڕاست نەبێ ئەوە مەوزوعێکی ترە. بەڵام من دەڵێم کەسایەتی وا کە ئینسان لە دەست دەداتەوە ئەبێتەوە مایەی لە یەکتر نێزیک بوون و بیر لە خۆکردنیش. هەمومان ئەو ئەم ڕێگایە لە پێش هەمومانە. لەبەر ئەوە ئەم بغز و کینەی لە ناو خەلکدا دروستمان کردووە یان دروست بووە، حەق هەمومان بە خۆماندا بچین. من عاش مات و من مات فات و ما هو بآتین بآت. ئەمە لە ڕێگای هەموو کەسەکە. ئەم کەسایەتیانەش حەقە ئەگەر لە ژیانیشدا لە مردندا لە باشی زیاتر باسیان نەکەن و بەرز ڕایانگرینەوە، چونکو ئەمانە کەسایەتینە لە ناو ملەتی ئێمەدا و هەر ملەتێک پێویستی بەم کەسایەتیانە هەیە کە وەکو نەموزەج بن لە ناو خەباتی نەتەوایەتیدا، خەباتی شۆڕشگیریدا یان خەباتی ڕۆشنبیریدا. لەبەر ئەوە ئێمە دوعاکەین خوا سەبوری بداتەوە کاکە چیا و کاکە نما و خوشکە چراجیان و کاک بەختیار و کەسوکاری و برایانی گۆڕان و هەمومان. لە دەستدانی ئەم کەسانە زەرارێکی گەورەیە بۆ ملەتەکەمان. بەداخەوە لە تەمەنێکی زۆر کەمدا کاک نوشێروان ئێمەی بەجێهێشت کە دەیتوانی سوودی زیاتری هەبێ بۆ ملەتەکەی بۆ لە بوارەکانی جیاجیادا و جیگای لەگەل ئەو شەهیدانەی کە ڕەفیقی بوونە لە ناو شۆڕشدا، لە پێشمەرگایەتی یان لە خەباتی سیاسی، بەهشتی بەرین بێ و ئینشاءاللە ئەمە ئاخرین کۆستی ئەم بنەماڵە بێ و خوشک و برایانی گۆڕان بێ و ئینا لله و ئینا ئیلەیه ڕاجعون.